بابەتی چی گەرمی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەنجامەکانی دەرچوانی پۆلەکانی نۆ دوازدەیە. ئەنوار شێزاد ئەسعەد حادی ماڵباتی ئەو کچە قوتابیەیە کە لەسەر ئاستی هەرێمی کوردستان لە قۆناخی نۆیەم پلی یەکەمی بەدەست هێناوە. دایک و خزمانی لە چۆمان بە هۆگریەوە چاوەڕێی گەیشتنەوەی یەکەمەکەیانن. تێکرا باوەشی سۆزی بۆ دەکەنەوە. شادی و بزە لەسەر لێوانیان دەردەکەوێت. ڕاستە ئەمە خودداکو باوچی کە مامەستابووە پاڵپشتێکی زۆر یوونە. بەڵام زۆرترین زوهودەکە، زۆرترین ئەرکەکە، زۆرترین مادوولەکە جوودەکەی خۆی بوو ئێمە نەبووە. ئێمە تەنها پاڵپشتی بووینە. خۆشیەکە هەرنەک ئێمە و خزم و دۆست و برادران بەڵکو تەواوی ناوچەکە گرتیەوە. باوەڕ بکە لە دوێنەوە ژمارەی ئەو خەڵکانی کە پەیوەندیان کردی و خۆش ئەلیان دەربڵیا قەتقەت تەسەوەڕ ناکەی. ئەنوا کەم نوستووە و شەونخۆنی و کۆشتی زۆری کردووە بۆ گەیشتن بەو ئەنجامە. بۆیە بە کۆنمرەی 99.4 بۆ تە یەکەمی سەرئاستی هەرێمی کوردستان. من ڕۆژانە دەرسەکانم دەخوێنند بە شێوەیەکی ئاسایی سەر لە سەرەتا کۆتایی ببێ ئەوی ڕۆژێک لە ڕۆژە مامۆسا بگرم یاخود مەرزەمە شیلاوەکی بەکاربهێنم دەچمە سەر ئەمتیعان هەرچنددە کە دەچێت سەتاقیکردنەوە سرێتێکی زۆرت لەسرا بەڵام لە کۆتایی دەکە دێە دەروەک ئەو وایکە هیچ شێک نەکردوێت. هەوای پاک و بەفراوی تەزێنەری کوێستانەکانی ئێرا هەموو ماسوکە گرژ و هەستەوەرەکانی ئارام و خاو کردوومەتەوە. پرسیارەوەیە تۆ بڵێ ئەم ژینگە لەبارە کاریگەری لەسەر دەرونی قوتابی و خوێندکارە بێت بێگومان هەیەێت لێکۆڵی نەزانسیەکان دەریان خستووە. ئەو منداڵ یاخود ئەو هەرزەکارانەی کە ڕادەی تێکەڵبوونیان بە سروش لە کاری ڕۆژانەیان زیاترە لە هاوتەمەنانیان ئەوە ڕێژەی فێربوون و توانای تەرکیزکردنیان زیاترە لە هاوتەمەنانیان. لە سنووری پەروەردەی چۆمان وەک براوەی یەکەمی پۆلینۆ لە ئاستی هەرێمی کوردستان 8200 قوتابی لە 105 قوتابخانە دەخوێنن کە 705 کوڕوکێت لە قۆناخی نۆیەمدان و لەو ژمارەیەش بە ڕێژەی لە 153 کە دەکاتە 357 قوتابی دەرچوونە. تەیفور محەممەد کوردستان 24 چۆمان.